بەهیوای کاتەکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی گەیشتمە لاپەڕە 136 لاپەڕە 136 پێداچوونەوە ساغکردنەوەی زاراوەکان و چەمکەکان پرسیاری ژمارە یەک ژمارە سروشتییە موجەبەکان و دژە کۆکردنەوەکانیان و سفر لە کۆمەڵەی ژمارە تەواوەکانن. ژمارە تەواوەکان. پرسیاری دوو، دووری نێوان ژمارەی تەواو و سفر بریتییە لە لەو زاراوە بەهای ڕووتی یان بەهای ڕەها؟ پرسیاری سێ، ئەم ژمارەیە لەسەر شێوەی ڕێژەی ب دابەش ج دەنووسرێ، کاتێک ب و ج دوو ژمارەی تەواون و ج یەکسان نییە بە سفر. بریتییە لە ژمارەی ئەو جۆرە ژمارەیە کە بتوانین لەسەر ڕێژەی دوو ژمارەی تەواو بنووسین، ژمارەکە پێ دەڵێن ژمارەی ڕێژەیی. ژمارەی ڕێژەیی. لێرە دەنووسم ڕێژەیی. ژمارەیەکی تەواو بۆ هەر دەقێک بنووسە. پرسیاری چار، زیادکردنی 15 خاڵ کو دەنووسم چونکە زیادکردنە دەنووسم 15 ئەوجا هێمای کۆی لە پێش دادەنێم ڕەنگە ئەوها باش بی. پرسیاری پێنج شەش پلە ژێر سفڕ کو بنووسم باشە؟ بنووسم شەش ئەوجا هێمای کەم لە پێشی دانێم چونکە لە ژێر سفڕە پلەش لێرە بنووسم. پرسیاری شەش لە دەست دان ئەویش هەروا 20 کیلۆگرام بەڵام بە کەم کیلۆگرام. هەندێک جار دەنووسن گ و هەندێک جار دەنووسن غ زۆر زۆر خراپە ئەو شتە دەبی بە یەک جۆر بنووسین کیلۆگرام یان کیلۆغرام نە هەر جارە یەک پرسیاری حەفت 250 مەتر بەرزتر لە ئاستی دەریا کەواتە دەنووسم 250 ئەوجا دەتوانم ئەو هێمایە لۆ دانێم ئەوجا بنووسم مەتر. تەواو بووم لەو پرسیارانە کە زۆر ئاسانن تا ڕادەیەک هەموو کەس دەزانی تەنیا پێداچوونەوە بوو. دژە کۆکردنەوەی هەریەکە لەو ژمارانە لەو ژمارە تەواوەکان لە ژمارە تەواوەکان بنووسە. ئەوەش زۆر زۆر ئاسانە ژمارەکەی وەکو خۆی دەنووسمەوە بەڵام هێمایەکەی دەگۆڕم ئەگەر کەم بوو دەیکەمە کۆ ئەگەر کۆ بوو دەیکەمە کەم ئەوە دژە کۆکردنەوەی ژمارە negative 32 دژە کۆکردنەوەی دوازدەش هەر دەکاتە کۆ کەم دوازدە دژە کۆکردنەوەی 287 دەکاتە کۆ 287 زۆر ئاسان ئێستا چوینە لای بەهای ڕووتی هەر یەکەیان بنووسە ئەو هێمایەی لا دەبەم تەنیا ژمارەی دەنووسم بەبێ هیچ هێمایەک تەنیا و تەنیا چار نە کەم نە کۆ لە بەرامبەری تەنیا 17 زۆر ئاسانە زۆر ئاسانە دێمە لای ژمارەی ڕێژەیی بۆ هەر یەکەیان لەسەر شێوەی ب دابەش چ بنووسە واتە وەچی وەکو کەرتە چی بنووسە وەکو ڕێژەک ژمارەک لەسەرێ ژمارەک لە خوارێ بەڵام هیچ کات نابی ژمارەی ژێرە سفڕ بی ئەوە نییە دوو کو بنووسم؟ دەتوانم بنووسم چوار دابەش دوو هەر دەکا دوو. دەتوانم بنووسم 20 دابەش دە هەر دەکا دوو. هەرچم بوێ دەتوانم بنووسم دوو ژمارە یەک لە سەرە یەک لە ژێرە ئەنجامەکانیان دابەشەکە بکاتە دوو. لێرە کو بنووسم ئەو ژمارەی دەتوانم بنووسم 89 دابەش سەد بێگومان کەمەکەی هەمیشە دەبی بنووسمەوە ئەوجا ئەو کەمە لێرە بنووسم یان لێرە بنووسم هیچ هیچ لە مەسەلەکە ناگۆڕدرێ. ئەوە لەسەر دوو ڕێژەم نووسی لەسەر ژمارەی ڕێژەی ئەوە کوی بنووسم ئاسانترین شت سێ جاران سێ نۆ کۆی بکەمەوە لەگەڵ دوو 11 ئەوجا دابەشی هەمان ژێرەی بکەم ئەوە هەمان شتە. کەواتە ئەو ژمارەیەم لەسەر شێوەی ڕێژە نووسی، ئەگەر یازدەی دابەشی سێی کەم پاشان هەر وەکو ئێرەی لێ دێتەوە. 11 دابەش سێ. 11 دابەش سێ سێ، سێ جاران سێ نۆ، دوو دەمینێتەوە دوو بەسەر سێ. لێرە ژمارەکە ژمارەیەکی تێکەڵاوە، لێرە ژمارەکە ژمارەیەکی ڕێژەیە. کەواتە دەتوانی بەو جۆرەی بنووسی. ژمارەی ڕێژەی نێوان هەر یەک لەو دوو ژمارەیە بدۆزەوە. ئەوە زۆر زۆر گرنگە. هەمیشە گرنگە. دوو ژمارەی ڕێژەییم هەیە یان دوو کەرتم هەیە دەبی کەرتەکی لە نێوانیان ببینمەوە واتە کەرتەکی ببینمەوە گەورەتر بی لە یەک بەسەر چار گچکەتر بی لە دوو بەسەر سێ. با بچم بزانم کوو. یەک بەسەر چار و دوو بەسەر سێم نووسیتەوە لێرە دەبی بیرکەمەوە لە کەرتەکان وایان لێ بکەم ژێرەکەیان ببیتە یەک ژمارە هەمان ژمارە لێرە چارم هەیە لێرەش سێم هەیە کوبیان کەمە هەمان ژمارە ئەو چوارەی جارانی سێی دەکەم ئەو سێش جارانی چاری دەکەم کەواتە کەرتەکە یەکەم سەرە و ژێرەی جارانی ژێرەی ئەو کەرتەی دەکەم کە دەکا سێ. ئەنجامەکە دەبیتە چ؟ سەرە دەبیتە یەک جاران سێ سێ، ژێرەش دەبیتە چار جاران سێ 12. کەرتەکەی دیکەش هەمان شت جارانی چاری دەکەم، جارانی ژێرەی کەرتی یەکەم دەکەم. سەرەی ئەو کەرتەی دەبیتە هەشت، ژێرەکەشی بووە 12. ئەوەش ئەمن دەمەویست ژێرەکانیان یەک بی. ئێستا کەرتەکم هەیە سێ بەسەر دوازدەیە ئەوی دیش هەشت بەسەر دوازدەیە هەموو ئەو کەرتانە دەتوانم بنووسم کە دەکەونە مابەینی ئەو دوو کەرتە سێ بەسەر دوازدە دەتوانم دوایە چار بەسەر دوازدە پێنج بەسەر دوازدە شەش بەسەر دوازدە حەفت بەسەر 12 هەتا دەگەمە هەشت بەسەر 12 ئەو کەرتانە هەموویان دەکەونە مابەینی ئەو کەرتە و ئەو کەرتە. بەڵام یەکەم جار هەتا ژێرەکانم نەکردە یەک نەکردە یەک ژمارە نەمتوانی بزانم کامە کەرت دەکەویتە مابەینی ئەو دوو کەرتانە ئەو دوو ژمارە ڕێژەییانە. لەبەر هەندێ زۆر گرنگە ژێرە ژێرەی کەرتەکان یەک ژمارە بی و هەتا پێم بکرێ ژێرەکە گەورە بی ئەو ژێرەیە تۆزەک گەورە بی ژمارەیەکی گەورە بی 12 و 16 و 20 و سی و ئەو شتانە تەواو بووم یەک ژمارەی لە من دەویست وابزانم کامەی لەوانەیە هەڵدەبژێری ڕاستە کە دەکەویتە مابەینی ئەو دوو کەرتە چونکە نووسرابوو ژمارەی ڕێژەی نێوان هەر یەک لەو نەنووسرابوو چەند ژمارەی ڕێژەیی. ئێستا دێمە لای ئەو دوو ژمارەیە. کە بە فاریزەنە ئەو دوو ژمارەیەش چ دەکەویتە مابەینیان ئاسانترین شت ئەوەیە ئەمن یەکەم ژمارەی دووەم ژمارە دوو ڕەنووس هەیە لە ڕاستی فاریزە لێرە تەنیا یەک هەیە با ئەوەش بکەمە دوو هەتا ئاسان بی بەراورد کەم کەواتە بینوسمەوە دەکاتە یەک فاریزە سی سفرەکی زیاد کەم ئەوی دیکەش یەک فاریزە 32ە لە مابەینی سی و 32 چ هەیە 31 هەیە کەواتە دەتوانم بنووسم یەک فاریزە 31 دەکەویتە مابەینی ئەو ژمارە و ئەو ژمارە گەورەترە لە سی بچووکترە لە 32 ئاسانترین ڕێ ئێستا لێرە چار و سێ چار و چار لێرە بە دەیان ژمارەی دەتوانم بنووسم لە مابینی ئەو دوو ژمارەیە یەکەم با بنووسم یەکەک لەوان ئەگەرە من لێرە چار و سێکە سفرەکم لۆ زیاد کرد بێگومان هەمیشە کەم هەیە سفرەکم لۆ زیاد کرد چار و چارەکەش ئەویش سفرەکەم زیاد کرد ئەو ژمارانەی دەکەونە مابینی ئەو دوو ژمارەیە چییە؟ دەتوانم دەبیتە چار و ڕەنگەشکە بنووسم دەتوانم بنووسم چار و 31 چار و 32 چوار و 33 بێگومان بەکەم چوار و 34 چوار و 35 و 36 و 37 و کامەی هەڵبژێرم هەڵدەبژێرم هەتا دەگەمە چل نابی چلی هەڵبژێرم کەواتە ئەوەش زۆر ئاسانە تەنیا بە زیادکردنی سفر لە هەردوو ژمارەکان کە هیچ لە بەهایەکەش ناگۆڕدرێ. ئەوەشمان تەواو کرد ئێستا دەچمە لای کۆ باوانە بستڕمەوە کۆ بکەوە یان لێ دەربکە لێرە دوو ژمارەم هەیە یەکەکیان نێگەتیڤە ئەوی دیکەشیان پۆزیتیڤە بەڵام نەنووسرایە ئەلێرە پۆزیتیڤە بەڵام پێویست نەکرایە بنووسین کە دەبینم دوو ژمارەم هەیە هێمایەکانیان وەک یەک نییە ژمارەکان ڕەنووسەکان لێک دەردەکەم هێمای ڕەنووسە گەورەکە دادەنێم بەبێ ئەوەی تەماشای هێمایەکەی بکەم تەنیا ژمارەکە کەواتە حەفت شەشی لێ بڕوا دەکاتە یەک هێمایەکەشی کۆیە بەڵام پێویست ناکا بنووسم. پرسیاری 21 لێرە دوو ژمارەم هەیە هەردووکیان نێگەتیڤن کەواتە ژمارەکان کۆ دەکەمەوە هێمای نێگەتیڤیش دادەنێم چونکە هەردووکیان نێگەتیڤن دەتوانم بڵێم چونکە گەورەکە نێگەتیڤە ئەوەش تەواو پرسیاری 22 دوو ژمارەم هەیە یەکەکیان نێگەتیڤە یەکیشیان پۆزیتیڤە کەواتە ژمارەکان لێک دەردەکەم حەفت چاری لێ بڕوا سێ هێمای ژمارە هێمای ڕەنووسە گەورەکە دادەنێم کە دەکاتە کەم کەم سێ لێرە پرسیاری 24 دوو ژمارەم هەیە یەکەکیان هەردووکیان پۆزیتیڤن لێرە بەڵام کەمکردنەوەیە لێرە کۆکردنەوە نییە دەتوانم ئەمن ئەو دوو ژمارەی بکەمە کۆکردنەوە بیان نووسمەوە واتە هەفتەکەی وەکو خۆی بنووسمەوە ئەو کەمەی بکەمە کۆ ئەگەر بمەوێ یازدەکەش بکەمە کەم ئەلێرە ئەوجە دەکاتە دوو ژمارەم هەیە یەکیان کەمە یەکیان کۆیە ژمارەکان لێک دەردەکەم هێمای ژمارە گەورەکە دادەنێم کەواتە دەکاتە 11 هەفتی لێ بڕوا دەکاتە چار بە نێگەتیڤ بەڵام پێویست ناکە ئەوها بکەم دەتوانم ئەو نێگەتیڤەی کەوا وەکو ئەوەی وایە ئەو یازدەیە نێگەتیڤ بی ئەو هەفتەیەش پۆزیتیڤ بی. چونکە دەتوانم ئەوەی وەکو ئەوەی وایە لێرە بی. کەواتە دەم دوو ژمارەم هەیە یەکیان نێگەتیڤە یەکیان پۆزیتیڤە یازدەکە نێگەتیڤە حەفتەکە پۆزیتیڤە ژمارەکان لێک دەردەکەم هێمای ژمارە هێمای ڕەنووسە گەورەکە دادەنێم یان ژمارە گەورەکە کە نێگەتیڤ کە دەکاتە کەم لێرە شەروا دوو ژمارەم هەیە ئەتوانم ئەوها داینێم یەکەچیان هەردووچیان نێگەتیڤن هەردووچیان کەمن ژمارەکان کۆ دەکەمەوە و هێمای کەم دادەنێم چونکە هەردووچیان کەمە یان چونکە گەورەکە هێمایەکەی کەمە توام ئەوهاش ساخ کەمەوە یەک و یەک دوو چار و یەک پێنج بەکەم دوو ژمارەم هەیە یەکەکیان پۆزیتیڤە ئەوی دیکە پێشی ئەوەی دوو ژمارەم هەیە ئەگەر دوو کەم لە دوو یەک هات ئەوها یەکسەر دەبیتە کۆ کەواتە چواری یەکەم دەنووسمەوە کەم جارە ئەو دوو کەمە دەبیتە کۆ چوار دەکاتە هەشت چار و چار دەکا هەشت هەردووکیان پۆزیتیڤن لێرە وابزانم وابزانم 23م دروست نەکرد لێر ئەو 23 کەم دروست نەکردە دوو ژمارەیە یەک کەمە یەک کۆیە کۆ و کەم یەک نێگەتیڤە یەک پۆزیتیڤە ژمارەکان لە یەک دەردەکەم هێمای ژمارە گەورەکە دادەنێم کە نێگەتیڤە کەواتە نێگەتیڤ حەفت چاری لێ بڕوا سێ و سێ دووی لێ بڕوا یەک دێمە لای ئەو ژمارەیە 27 یەکەم دە دەنووسمەوە ئەوەی وەکو خۆی دەنووسمەوە کەم شەش ئەوجە دوو کەم لە دوو یەک هاتیە دەیان کەمە کۆ هەمیشە هەشتەکەش دەنووسمەوە پۆزیتیڤە ئێستا هەشتەکە بەس پێی ناوێ بنووسم وەکو ئەوی وایە دوو ژمارەم هەیە یەک پۆزیتیڤە یەک نێگەتیڤە ژمارەکان لێک دەردەکەم هێمای ژمارە گەورەکە دادەنێم کە هەشتا کە کە پۆزیتیڤە دەکاتە دوو دەکاتە دوو وانە بستڕمەوە هەتا باشتر ببینم وابزانم تەواو بووم لێرە دێمە لای لێک بدە یان دابەش بکە ئەوە زۆر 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 ئاسانە چونکە لە لێکدان و دابەشکردن هێمای کەم هەمیشە بە جووت دەردەکەوی هەم لە پرسیارەکە هەم لە ئەنجامەکە بەیەکەوە واتە لێرە دوو کەم هەیە ئەنجامەکە دەبی کۆبی چونکە نابی هێمای کەم تاک بی کەواتە تەنیا نۆ جاران پێنج 45 پێی ناوێ بنووسم کۆ پرسیاری 29 لێرە کەم تاکە کەواتە دەبی جووت بی دەبی لێرە کەمم هەبی ئەوجە ژمارەکان لێک دەدەم پێنج جاران دوو دە پێنج جاران یەک پێنج یەکی شەش دەبیتە نێگەتیڤ شەست چونکە دەبی لە هەموو هاوکێشەکە هێمای کەم جووت بی یان سفر هیچ نەبی یان دوو هەبی یان چار هەبی یان هەشت هەبی و هەتا دوایی لێرە لە ئێستاوە دوو کەم هەیە پێویست ناکا ئەمن لە ئەنجامەکەی کەمی دانێم 36 دابەش شەش دەکاتە شەش بە کۆ بەڵام پێویست ناکا ئەویش دانێم لێرە یەک کەم هەیە ناچارم ئەمنیش لێرە نێگەتیڤەک دانێم 144 دابەش 12 دەکاتە 12 ئێستا بووە جووت لە هەموو هاوکێشەکە هاوکێشە مەبەستم لای ڕاست و لای چەپ زۆر ئاسانە لێکدان و لە هێما ببورن. ئێستا دێمە لای شیکار بکە. پرسیاری 32 هەر یەک لە زەینەب، زەینەب، دینا، یارا، سارا. لە وەرزی هاوین کاریان کرد و پارەیان پاشەکەوت کرد. پاشەکەوتەکانیان پاشەکەوتەکانیان کوو بوو؟ بەبێ ڕیزبەندی. 4500، 6500، 8000 و 9000 بوو. ئێستا دەخینمەوە ئەوە گرنگە لێرەوە گرنگە دینا دوو ئەوەندەی زەینەب پاشەکەوت کرد لێرە دەبی زوو زوو بچم بزانم کامە ژمارە دوو ئەوەندەی ژمارەکەی دیکەیە ئایا 6500 دوو ئەوەندەی 4500 یە نا 6500 دوو ئەوەندەی 8000 نا کامە ژمارە دوو ئەوەندەی ژمارەکەی دی 8000 دوو ئەوەندەی نا بێگومان بە دڵنیاییەوە 9000 دوو ئەوەندەی 4500 یە دوو ئەوەندە واتە ئەگەر 4500 ی بینم جارانی دووی بکەم دەبی بکاتە 9000 کەواتە یەکسەر دەزانم دینا نۆ هەزاری هەیە زەینەبیش چار هەزار و پێنج سەدی هەیە ئەوە زوو زانیم ئەوجە ئێستا دێمە لای یارا یارا 1500 دیناری زیاتر لە سارا پاشەکەوت کرد دوو ژمارەم مایە تەنیا ئەو ژمارە و ئەو ژمارە کامە سارایە سارا کەمەکەی سارایە کەواتە ئەوەش سارایە ئەوەش یارایە تەواو ئێستا دەتوانم خشتەک دانێم هەریەکە هەریەکەیان گوژمەی چەندی پاشەکەوت کردبوو زۆر زۆر بە ئاسانی بچم بزانم کو دامنایە. زەینەب و دینا یەکسەر زانیم کە دینا دوو ئەوەندەی زەینەبی هەبوو واتە دینا 9000 زەینەبیش 4500 ئەوجا یارا و سارا مانەوە زانیم کە یارا زۆرتری هەیە پارە لە سارا هەتا ئەگەر نەش نووسرابا 1500 دینار زیاترە چونکە ئەمن هەردوو گوژمەم مابوو زۆرەکە هی یارایە کەمەکەش پارەکە هی سارایە زۆر بە ئاسانی خشتەکە دروست کرا ئێستا دەگەڕێمەوە پرسیاری 33 بۆ ئەوەی تانیا تێکڕایی ژمارەی پلەکانی گەرمی لە سێ ڕۆژ ببینیتەوە بدۆزێتەوە لە سەرەتا پلەکانی گەرمی هەر سێ ڕۆژی کۆکردەوە. ئەگەر هاتوو پلەکان ئەو پلانە بوون، نێگەتیڤ شەش کەم شەش کەم هەشت و 11 سەرجەم دەبیتە چەند؟ واتە ئەو سێ ژمارەی کۆ دەکەمەوە. سێ ژمارەم هەیە هەمیشە دوویان بە یەکەوە کۆ دەکەمەوە یەکەم جار ئەنجامەکە و سەرجەمەکەی کۆ دەکەمەوە لەگەڵ 11 لەگەڵ ئەوی دیکە واتە با بچم زانم لە چێ کەم شەش کەم هەشت کۆ 11 ئەو دوانە جارێک کۆ دەکەمەوە هەردووکیان کەمن واتە ئەمن ژمارەکان کۆ دەکەمەوە هێمای گەورەکە دادەنێم شەش و هەشت دەکاتە چاردە و هێمای هەر کامەیان دانێم لێرە هەردووکیان کەمە ئەوجا کۆ یازدەی دەینمە خوارێ بێگومان کۆ یازدە هێمایەکەشی کۆیە نەنووسرایە وەکو ئەوەیە دوو ژمارەم هەبی یەکیان کەمە یەکیان کۆیە ژمارەکان لێک دەردەکەم چاردە یازدەی لێ بڕوا چار یەکی لێ بڕوا دەکاتە سێ. ئەوجە کامە هێمای دانێم؟ هێمای ژمارە گەورەکە 14 واتە کۆکردنەوەی سەرجەمی ئەو سێ ژمارەیە کردیە کەم سێ کەم سێ. بچمەوە لای پرسیارەکان. پرسیاری 34 ژێرئاوێک لەسەر ڕووی ئاوە. کاپتێنەکەی ویستی ژێراوەکە دابەزێنێت بۆ ئاستی 216 مەتر لە بە کەم نێگەتیڤ چونکە دەستە ژێر ئاو لە ماوەی هەشت خولەک. لە هەر خولەکێک چەند مەتر لە ئاستەکەی دەگۆڕێ واتا لە هەر یەک خولەک چەند مەتر دەکەویتە ژێر ئاو ئەوەش زۆر زۆر ئاسانە چونکە لە هەشت خولەک دەیەوێ 216 مەتر بچی ئەدی لە یەک خولەک 216 ی دابەشی هەشتی دەکەم 216 ی دابەشی هەشتی دەکەم بێگومان وەکو گۆتم هێمای کەم دەبی هەمیشە جووت بی لە هەم بە جووت هەبی لە هەموو هاوکێشەکە ئەگەر لە لای ڕاست یەک هەبوو دەبی لە لای چەپیش یەک هەبی لە لای ڕاست دوو هەبوو لە لای چەپ پێی ناوێ هیچ هەبی چونکە جووت هەیە ئێستا ئێستا دەبیتە جووت ئەوجا 21 دابەشی هەشت دەکا دوو دوو جاران هەشت 16 21 شازدەی لێ بڕووە دەکا پێنج پێنجەکە لە تەنیشت ئەو شەشەی دادەندرێ 56 دابەش هەشت یەکسانە بە حەفت کەواتە 27 مەتر لە هەر خولەکەک دەبی بکەویتە ژێر ئاو ژێر ئاوەکە ئەوەش تەواو. ئێستا هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە دێمە کۆتایی ئەو وانەیەش هەتا وانەی داهاتوو هەر بژی.